سلاو لە تو لێ بینەرانی خۆشەویست و ئازیز بی، بەخێر بێ سەر چاوم ئەوڕۆ. دەکەن نارەکان. کەشەکەشی بەڕێک بارانە، کو هات کو بڕیار دا بێنە دەرێ؟ ئەوە لە دوێنەوە بڕیارمان دا خزم و کەسەکانمان هەندێک لە هەولێر و هەندێک لە سۆران گوتیان گەشتێکی بەعام دەکەین وەکو خزمایەتی و کەسایەتی و لۆ یەکتر دیتن و خۆشەویستی، هەموو سارێمە پێکەوە گەشتەکەی دەکەین. یانی لە هەموو جێ هاتینە خزمەت بەرێ لە هەولێر هاتینە، لە خۆ سۆران هاتینە و لە دۆرێ ڕشتەش هاتینە. وەڵا هەموو لێک قر دەبینەوە، خار و خوازا و برازاینە ئێرانە گەشتێکی خۆش دەکەین دەگەرێک دیکە و بێک نان و یەک خواردن. داوەتێ چێ بوون هەمووی؟ هەمووی داوەتی یەک، هەر یەک. هەر یەکەو داوەتی خۆی بوو. بەر هەر کەس نەواری خۆمان ئازاتیمان کرد، دەی دوور نا. ئەوەی دیکە هەر کەس لە جیرانی خۆمان خڕ کردەوە، لێرە بە گەشتی خۆش ڕادەبێرین و ئینشاڵڵا ژینگەکەش دەپارێزین، ئینشاڵڵا نارین پیس و پاکژی بەجێ مینی لێرانە لەوەی خەرکەکە پێ ئەزیەت نەبی و سوپاسین گۆشەکەین کە هاتین لێرە. باشە مامۆژن، خواردنەکان چوو چ بوون ئەوڕۆ؟ بەخوای بریانی و دۆرمە. بریانی و دۆرمە. ئەو دوو خواردنەوە هینا بوون. والله. باشە. بە زۆری عەزم لەو هەردووکانی. بە زۆری هەر ئەو دوانەشە خورێن لە دەرێ زیاتر. باشە تا چەند گرینگە داوا لە خەڵکێکی کە ژینگەی پارێزن؟ والله هەر چەندی پێیان برێ هەر کەمە، خاوێنی هەر کەمە. ژینگە پارێز هەر کەمە، هەر چەندی هەر ئەمرا هەموو دەناو سیارە خۆ نایتۆ شتی خۆ هیچ مفرە نەداتێ ئێرانە نشی و نە قاقەزی چیز هەموو شتم بردیتەوە. باشە مام عزیز، شیوەکەت بەدرێ بووی مامۆ ئەوڕۆ حازری کردبوو؟ خۆش بی، هەمان بەخۆش بوو. خۆش بوو شیوەکەی. بەرێ لۆ هەمان خۆشی بوو، عەیبی نییە لە خوای بەسێ دەبی. دەیا خوا ئەوەی بەخێر خوای بن دا ئینشاڵڵا. گەلەک بەخێرێن سەر چاوم. سوپاس سلامەت، کەنار. سپاس دەکەم، دەستەکانت خۆش. گەلەک سپاس بەخێرێن دەکەم. سەر چاوم.